السلام عليكم. ام كانت ام باش هاوريان هيوا دارم زور باش بن لكتشري ام رومان بابتي ام رومان سبارت بدو انسترومنتا سبكترو فوتوميتر اند سنتر فيوج يكي كن لو دو انسترومنتاني كزور زور بيويستن للابدا اما امرو باسي گرنگی و اشکرنکانیان و پیکاتکانیان یعنی لاینی میکانیکی و لگل لاینی اشپیکرنکی میکانیکیان لچی پیکاتوا و هر بشک برپرسیاره لچی یعنی اگر لحالتک دا اگر تیک چو چون دا زانی کن بشهیتی چون دا چونی سیانه که باشا هاوریان او محاضرانا هیوادارم به هند وری گرن با کم سیری نکن چونکو ازیتی که زوری پیو بیندراوا و دوباره کرنوش استما چونکو وا پیدا چه دوای هات نوما انشالله ام هفته نه هفته یعنی دوای ججن وا پیوز دکات امتحان بکره میتیر مکه باشا هاوریان باسی هیستریک دکین باسی هیستوری اوی دکین که چون بوا یا بابلین سپیکترو فیتومیتر سرطا چون بوا لچوی دست پیکراوا لچوی ایشی پیکراوا چون دوزراوا دوا پیناسه که اویا اپارتیس فور میجرینگ دا دنسیتی آف لایت این دی پارت آف سپیکترون اسپیشالی از ترانسمیتد or emitted by particular substance. Instrument eka basham runaki danere runaki danere bareje jawas jawas esta pedalem chon avezeka runakeka yani munazzam baka jadinere bochi bo au سبستانسی یعن بو او سامپلی که تو داد ناوا امش بو چیا؟ بو اوی بزانی ام محلولا ام سولیشنا باش ام سبستانسا تا چند اتومیک نمبری زوره یعنی مولیکولری زوره حتی مولیکولر لنو شلکه دا زور بی حتی اتوم لنو شلکه دا زور بی رجی در چونی روناکی که بناوش لکه دا باشا کم دبیتوا حتی اتم کم تر بی رجی در چونی روناکی بناوش لکه دا زیادتر دبی که واتا کارلیک انتراکشنی بینی سبستانسکه و لایتکه بوشیوه دبی یعنی ابسورب دبی یعنی ریفلیکت دبی باشا ابسورب که اگر اتمیک نمبری زور به ابسوربی دکه دیم جه روناکی که دیم جه کمتر دیده تا باشا و حتی اتمیک نمبری کمتر به روناکی که زیادتر درده چه باشا بسی او دکه سرطه ل 940 چون کابره اک بناوی بیکمانه و هاتوه دیولوپی کردوه شتی که درست کردوه او کابرا لکمپانی اگ با سپرشی یا سروکی کمپانی اگ با بناوی آرنولد بیکمن دواتر هر او جازش بناوی بیکمن اون اندراو او کمیجو یک وک پیتان با تان دوباره دکم و پیتان دلم و میجو داخل نیه با بسته که لبزانه یعنی با امتحان با نرم بلا میجو داخل نیه داخل نیه صد لبین 2350 باشا دو رگمان هیا با دست نشان کردنی مولیکولر یکمی رگه ایکی سریعه که پیدا اوترید یعنی کویکز میتود اما که تو محلولکی خود هنوه سامپلکی خود هنوه برادفورد پروتینی تدکه و کوری اجنت یک بونمونه باشه اگر رنگی گورا بونمونه لا لا
ڕاستاسی و بۆشین یان لە ڕاستاسیەوە بۆ ڕەنگێکی تر، ئەمە پێت دەڵێ دێنستی ئەم شلەیە چەندە. ئەمە ئێستا زۆر زۆر بەکاری دێن، زۆر زۆر کەم بەکاری دێنن، ئاگادار بە زۆر ڕێگاگی کلاسیکە دقیق نییە، زۆر بەکەمی بەکاری دێنن. بەسەر بە شتێک تۆش بیزانە ئەژی ناوەکو بەکارهێنان، ئێمە بەکاری ناهێنین لە حاڵەتێکدا ئەگەر جیازی هیچ جیازێکمان نەبێ بۆ ئەوەی کە دێنستی بکەین. باشە، ڕێگای دووەمیان سپێکترۆفۆتۆمیتەر، ئەن ئەنسترومێنت دات مێژەر دی ئەماونت ئۆف لایت دات پاسس ترو ترانسمیتد ترو. باشە، ئینسترومێنتێکە بەکار دەهێندرێ بۆ پێوانی یان قیاساتی ئەو ڕووناکیە دەکات، ئەو لایتە دەکات کە تێپەڕ دەبێ بە سامپڵەکەدا. قیاساتی ئەو لایتە دەکات کە تێپەڕ دەبێ بە سامپڵەکەدا. ئەگەر قیاساتەکە زانی چەند ڕووناکی پێدا تێپەڕ دەبێ، باشە، یەکسەر دەشزانی کە ئەو سامپڵەت دێنستی چەندە. باشە، دەزانی ئەو سامپڵەت دێنستی چەندە. ناسەندنێکی ئامێرەکەت پێ بکەم، ئێرە هۆڵدەرەکەیەتی ئەم چوار گۆشە. باشە، ئەمە قیاسی وەیڤلێنگس دەکات، وەیڤلێنگسەکە چەندە. باشە، ئەم دوو دوگمەی کە بە پێشی پێشەوەیە، باشە، ئەمەیان کاتێک تۆ وەیڤلێنگست گۆڕیوە دووبارە کالیبرێشنی دەکەی بە نۆرماسەلاین. باشە، کە بە نۆرماسەلاین کالیبرێشن کرد، ئینجا ئەو دوانە بەو دوو هینانە جا هەوڕیان لە هێندێک جیازەکاندا لە باتی ئەو دوو دوگمەیە کە دەسوڕێن، یەک دوگمێکی بەسیت هەیە سفری دەکاتەوە، دەستی پێدەی سفری دەکاتەوە. کە وەیڤلێنگزم گۆڕی، اینجا نۆرماسەلاین بە تیوبێک دەخەمە ئێرەوە، دوای ئەوە بەو دوو دوگمەیە سفری دەکەمەوە. پرنسپل ئۆف وۆرکینگ، خۆت دەزانی دەبێ هەموو شتێک پرنسپڵەکانی هەبێ، هەر جیازێک بزانی پرنسپڵەکانی چییە. ئەسە فەرمو پرنسپڵی ئەوە میتەد ئەن ئەپلیکیشن سپێکترۆسکۆپی. ئەها، سپێکترۆسکۆپی ئەمە بە پێکاتەیەکە لە جیازەکە دە مێژەمێنت ئەن ئینتەرپریتەیشن ئۆف ئەلکترۆمەگنێتیک رادیشن ویچ ئیز ئەبسۆربد ئۆر ئیمیتد بای ئەتۆم ئەف ئەسامپڵ. ئینتەرپریتەیشنی یان قیاسی ئەو ئەلکترۆمەگنێتیکە، یعنی قیاسی ئەو رادیشنە دەکات کە دەمژرێ، یعنی کە هەڵدەمژرێ یان دەنێردێ لەلایەن ئەتۆمیک نەمبەری سامپڵەکەەوە. یعنی قیاسی ئەوە دەکات چەند تیشک مژراوە، هەڵمژراوە، ئەبسۆرب بووە لەگەڵ چەند تیشک دەرچووە لێی. باشە، This absorption of emission happens when the atom of the sample move from energy state. باشە، اینجا ئەوەش بزانە کە یعنی ئینێرجی ستەیت لە دۆخێکەوە، ئەن ئینێرجی ستەیت لە کاتێکەوە بۆ کاتێکی تر دەگۆڕێت، لە مادەیەکەوە بۆ مادەیەکی تر دەگۆڕێت. یعنی پێت دەڵێ ئەو لایتە چەند پێیدا ڕۆشتووە. ئەنجا وەک پێم گوتی ستەیتی دەبێ بزانی پلەی گەرمیەکەی چەندە. عادەتەن هاوڕێیان تۆ کە ئەتەبع لە مختەبەرێکدای پێنج دەقە پێش تێکردنی تیوبەکە، سامپڵەکە لە سپێکترۆفۆتۆمیتەرەکە دەبێ 5 دەقە جیازەکەی شکا. اینجا دوو بە ساهێنت هەیە، دوو مەحلولت هەیە، یەکیان ستانداردە، یەکیان بلانکە. بە هەردووکی تاقی دەکەیەوە.
وەکو چی وەکو کالیبرشن بزانی جازەکەت مەزبووتە ئیش دەکەن ئیش ناکە. وەکو پێم گوتی دەی 5 دقیقە پێشتر بگە 5 دقیقە پێشتر ئیش نەکە جازەکە گەرم داناهات بێ ئەو کاتە ئەگەری هەیە وەی فلێنگزەکەت هەڵ بەزوو دابەز بکە باشانی نزم و کەمی بکە نزم و بەرزی بکە. باشە کەواتە مەفروزە تۆ پێشتر جەت پێکردە بێت. ئەگەر سەیری ئەو وێنەیە بکەیت ئەمە ئاوێزەیەکە ئەمە سۆرسێکە ئەمە ئینتەرنسیلتە ئەمە کونێکی ڕێخەرە ڕووناکەکە دەبا ئەمەش ئاوێزەیەکە هە سەیریکە ئەمە هەتا زیاتر ئاوێزێ ئەوا بڕوە ڕووناکیەکە کەمتر دەچێت بۆ ئەگزیست سیلتەکە ئەنجا دەچێت بۆ سامپڵەکە. ئەو وێنەیە بۆ خۆت. Spectrophotometer content shine beam of light on the sample. يعني on a sample. يعني شبنگی روناکی بیندراوا لسر سامپل که کنتنتی آف کنتنت کانی سپکتروفوتومیتره. The molecules in the sample interact with the light wavelengths in three ways. باشه. The molecules in the sample interact with the light waves in of three ways. مولیکولەرەکە یان سامپڵەکە یان ئەتۆمەکان لەگەڵ لایتەکە بە سێ شێوە کارلێک لەگەڵ یەکتر دەکەن. ئەبسۆرب گوتمان مژینی ئینەرجیەکە، ریفلێکت یعنی ڕەتدانەوە یان شکانەوە. Transmitted the energy between through the atom harwaha. Transmitted yani guasnawa darchuni energyka babaini molecular kani sample kada. Bash yani chand runaki pieda darchua. Aha, seri amaka amazor gringa parts of spectrophotometer. پارتەکانت بدەڵم ئەمە سامپل هۆڵدەرەکەیەتی وە گوتمان ئەمە هۆڵدەرەکەیە سامپڵەکەت دەخێ ئێرەوە ئەمە دیسپلەی شاشەکەیەتی وەیڤلێنگس سەلێکشن وەک پێم گوتی ئەمە وەیڤلێنگس سەلێکشنەکەی پێدەکەی لەوانەیە بۆ نمونە ترایگلیسرایدمان هەیە لەگەڵ کۆلیسترۆڵ بە وەیڤلێنگسی 500ی پێدەکەی. باشە ترایگلیسەراید ئەو چەوریەکە لە ژێر پێست یان لە ژێر جگەردا هەیە لە دەوروبەری جگەردا هەیە یەکێکە لەو چەوریانەی کە زیانبەخشە بەڵام وەکو کۆلیسترۆڵ نییە. کۆلیسترۆڵ لە نێو خوێندا هەیە زۆرجار کلۆتینگ دروست دەکات بەڵام ترایگلیسەراید نابێتەوەی کلۆتینگ. باشە ئەم دوو نۆبە چی دەکات بۆ کالیبرشن پێکاتوە بۆ نمونە ئێمە ئیشی پێدەکەین جێ بگرە ئەم خطواتە مامۆستا بەهزار ئینشاڵا جوانتر عملیەکەی لاب بۆتان تەسویر دەکات چۆن ئیشی پێدەکەن بەس وەکو نەزەری سەیرکە چۆنە. ئەمە پێشتر جازەکەمان ئیش پێکردووە بۆ ماوەی 5 دەقە. باشە بۆ ماوەی 5 دەقە ئیشم پێکردووە. ئینجا چی دەکەم بە بلانک و ستانداردەکە هەر یەکە و بە هەری شەریکە و بە جیا هەیە بەس بلانکی داناوە هەیە ستاندارد داناوە. باشە بە بلانکەکەیان بە بلانک و بە ستانداردەکە هەردووکی چێکی دەکەم. باشە چێکم کرد جیازەکەم هیچ مشکلی نییە. اینجا تیوبەکە دەردەکەم ئەو هینە تایبەتە ئەو تیوبە تایبەتە زۆر جار دیسپۆزەبڵە بڵام خاوێنی دەکەنەوە کە دەری کرد ئەو ئاوەی کە تێیدایەتی نابێ یەک قەترەی تێدا بێ یعنی نابێ دەبێت تیوبەکەت کە ئەو مەحلولەت تێدا ڕشتووە نابێ هیچی تێدا بمێنێ هیچ تەڕایەکی تێدا بمێنێ. باشە ئینجا هەوڵیش دەدەی بە دەستی چەور و بە دەستی بە پەنجەی چەور و یعنی بە هیچ شێوەیەک کۆنتامینێشن نەبێ چونکو زۆر جار تۆ کە سامپڵەکەت کردووەتە ناو ئەو هۆڵدەرەوە بە دەستی کۆنتامینەوە
بدستی کۆنتامەوە دوای بیسرەوە بیخەونەوەی زۆر فەرق دەکە، یعنی ڕێژەی دەرچوون و ڕووناکیەکە زیاتر دەمەژرێ، کەمتر ترانسمیت دەبێت. باشە، ئەو ستانداردم کرد، ئەو بەدەستێکی خاوێن سامپڵەکەی خۆم خستەناو ئەم هۆڵدەرەوە. اینجا لێرە پێشانی دەدات ڕێژەی دەرچوونی تیشکەکە چەندە و دەشزانی خەستیەکەت چەندە بێ. بۆ نمونە، ئەگەر خەستی خوێنت پێ بڵێم، خەستی خوێنەکە بۆ نمونە ئەوەی کە کردمان ترایگلیسرایید بوو، ئەمە کردمانە ترایگلیسرایید و کۆلیسترۆڵ 500 دەیکەی. باشە، ئەومان دەرکرد. اینجا چی دەکەم؟ اینجا ئەمە ئیشی یەکەم. ئیشی دووەم، ئەم جارە دەمەوێت خەستی خوێن بزانم، خەستی خوێن بزانم. دوای ئەوە کە سێنترفیوجم کرد، باشە، خەستی خوێنەکە ئەم هەوڵدەرە بەتاڵ بۆ تەبان وەیڤلێنگزەکە بۆ نمونە بگۆڕم، بە نۆرمال سەلاین دەخەمە ئێرەوە، ئەمانە بەو دوو دوگمەیە چ دەکەم، بەو دوو نۆبە زیرۆی دەکەمەوە. دوایەوە خەستی خوێنەکە دەخەمە سەر ئێرە، بۆ خوێنەکە دەخەمە سەر ئێرە بزانین جاخۆ خەستی خوێن یان پێداچوونی خوێن چەندە، پێداچوونی لایت بە خوێنەکەدا چەندە، یان هەر سامپڵێکی تۆ هاتەدا. زۆر جار بۆ خەستی بەشەکان بوون من بۆکو شەربەت و بەشەکانی خۆراکیش ئەم جیازە بەکاردەهێنرێت. ئەمە ئەمێنێ بۆ خۆت زەرورە بیزانی. ئەمە لایت سۆرسەکەیە، ئەمە کۆلیمەترەکەیە، ئەمە کۆلیمۆتەرەکەیە، یان لێنسە، لێنسێکی ڕێکخراوە. باشە، پریزم ئەمە ئاوێزەکەیە، ئاوێزەکە تا زیاتر بڕوا بۆ سەرەوە ڕێژەی دەرچوونی تیشک کە لە سەرچاوی ڕووناکەیەوە دێت، دەرچوونی تیشک لە سەرچاوی ڕووناکەیەوە دێت و بە وەیڤلێنگز سەلێکتەر ئەمەیاندا دەڕوات، ئینجا دەچێتە سامپڵەکە کەمتر دەبێت، کەواتە تا ئەمە زیاتر بەرینە سەرەوە لە ڕێژەی ڕووناکە کەمتر داخڵ دەبێت. ئەمە بەهینی خۆی، بە وەیڤلێنگزی خۆی بە چەندە دەبێت قیاسی دەکەی. اینجا دیجیتال دیسپلی، شاشەیەکی دیجیتاڵی هەیە لێ ڕووناکەکەت پێ دەڵێت. The relationship of concentration and solution. وەکو پێم گوتی هەتا ڕێژەی ئەتۆم زیاتر بێت لە سامپڵەکەدا، ئەو کاتە ڕێژەی مژینی ڕووناکی زیاتر دەبێت، ئەو کاتە خەستی سامپڵەکەشت زیاترە. باش، ئەو کاتە دەرچوونی ڕووناکیش کەمتر دەبێت لە سامپڵەکەەوە. باشە، ئەپلیکیشنەکە چییە؟ دیترمینس دی پرسنس ئاند کۆنسنتریشن ئۆف سامپڵ. پێت دەڵێ ئەو کۆنسنتریشنە چەندە لەو سامپڵەدا هەیە. دیترمینس دی پیوریتی ئۆف سامپڵ، پێش دەڵێ سامپڵەکە تا چەند پیوریتیە خاوێنە. لوگەت چارج ئۆف سامپڵ ئۆڤەر تایم، هەروەها دەبێ حیسابی ئەوەش بکەی کە سامپڵەکە چۆن گۆڕانکاری بەسەردا دێت. سێنترفیوج ئینسترومێنتی دووەممانە، سێنترفیوج یەکێکە لەو جیازانەی کە زۆربەمان بینیومانە لە لابەکاندا، زۆر گرینگە بۆ ئیشی سێنترفیوج ئەوەیە. لێرە پرینسیپلی ئەوەش دیسان، ئە پیس ئۆف ئۆکویپمێنت جێنەرال درایڤن بای ئەلێکتریک مێگ ماتۆر that puts an object a rotation around fixed axis. instrumentێک، ئیکوپمێنتێکە لە شێوەی چیدایە، لە شێوەی یعنی پارچەیەک دەرخۆنەیەکدایە، درایڤن دەسوڕێتەوە یان لێ دەخوڕدرێ. باشە، دەجووڵێ بۆچیەوە بە ئەلکتریک ماتۆرێکەوە، بە ماتۆرێکی کارەبایی. that puts an object in rotation around، هەروەها دەسوڕێتەوە چەند ئۆبجێکتێکی پێوەیە، یان لەسەر ئۆبجێکتێکە دەسوڕێتەوە بە دەوری تەوەرەیەکی جێگیر. باشە، یعنی تۆ
لو انا زوبتا حصارتا بيني وتشوني ايش دكه ها حصاره بن بنككي تشيا ماتور الكتريك ماتور هيك بنكي تشتيك دا الصورة نتو بدوري توريكي تسبيو دا باشا بكار دهندري بوشي بكار دهندري ديسا اواش بو كونسنتريشن يعني او مادي او بون منا شليك تا بون منا خوين تا بون منا ميز تا باشا تو چی دکی دی خمه نو سنتر فی جوا اوانه که زور قرسن زور او پارتیکلانه که قرسیان زیادره دنستیان زیادره دنیشه تبنه و اوشی که دنستی او پارتیکلانه که دنستیان کما دست نسره باشا تیوب زیزین سنتر فیز تیلتت يعني او تيوبانا او تيوبانا دسنا ناو سنترفيجا كاو بشويكي لار دسنا ناو سنترفيجا كاو دواتر لبنا كده بيشانا ددم بو اوي زياتر زخط كوا لسر چي لسر او سبستان ساني كا قرسن بس نخوالو لير هستريا كمان هيا ديسان انتونيون أنتونيان من هيا أبشكا يكان جار أو سنترفيجي بكار هنا بو لبابتي شيرماني باشا بكار هنا أو كات بو كومبانيا كي جورا بو جيا كرنوي كريمكا زي كريمو شيرمان هيا كريم يعني روناكي بكاري هنا وسنترفيس كات خوي له 864 بكاري هنا و تونيون ابوجيا كنوي كريم لشير يعني رون هات خمان ماش كمان هي او كات شيوازي كي او هبو انجازياتر باري بيدراوا للايان غاستاف عشان دي سنستري كبو خود principle of operation input man هي output man هي input اكي چيا IC voltage voltage كي IC mixed solution لغل mixed solution اك rotating rotor rotating rotor اويكا سورانا وكا دكات density separated layers او بشيكا جيا كراوتو خستي زوارا اما principally operation هيك يعني كوتا ايشمان يعني نتيجه ايشمان دبي دنستي جاك رابيتو يعني تشيني خاست جاك رابيتو بكل يكي هاوري تشيني خاست جاك رابيتو باش دايجرام ماني سرتا ام پاوره دا ده گرسینی باشا اینجا چی ده که ام تایمره با نمونه ار پی ام که تایم که ده ده اینجا ار پی ام کشی ده ده هاوریان ام بو بستم بو اما اما رو ترکه اما ده صوره توا اما رو ترکه ده ایره ام بشانه تیوبکه ده خیناوی اینجا اوش ده صوره توا باشا اپلیکیشنه که چیه separate solid from solution جا کرنوی solid کانه یعنی جا کرنوی پیکات کانه بون من red blood cell لگل پلازما لگل بافیکوت باشا بو سیری امکه ريد بلس سيلا كان كوتونة بني بينوا قرسترن بافي كوتاكا تشيني اكي سيبيا زياتر بروتينة تشيني اكي بروتينية كوتو تبيني ريد بلس سيلا كان لقل بلازما باشا يعني بيشتر خوين اكي سور تبوا بي هيج جا كارويك اشتاك خستو تنداو سنتر فيوجا كو درد كردو تبوا بوشيوه دردش Center for Agile is divided in three categories based on maximum. اما RPM كان بشوي كي جشتي سنترفيج دابش دبي بسر ام سي
خێرایەدا لو سپید خێرایی کەم باشە، های سپید ئەلترا سێنترفیوج ئەوە ماکسەکەیە، ده توان پێنج ئار پی ئێم. ئەمە ئەو وێنەیە وازەترە، تیوبەکە دەخەمە ئێرەوە، دواتر قەپاغە دەکەمە سەری باشە، اینجا دوگمە لێ دەدەم بخۆی دەسوڕێ. تەبان وەکو هەموو جیازەکانی کە لایەنی سەلامەتی هەیە، بۆ نمونە دەڵێ پی پی ئی پێرسۆنەڵ پرۆتێکتیڤ ئیکویپمێنت باشە، هاوڕێیان پێرسۆنەڵ پرۆتێکتیڤ ئیکویپمێنت هەتا لە بەنزین بێرنەر و هەتا لە کەڵچەر و هەتا لە هەمووی دا پێویستیشی پێ بگرە. بۆ نمونە تۆ ئیش بە سێنترفیوز دەکەی، بەڵام کۆمەڵێک شڕ و شیتاڵت پێوەیە، ئەگەری هەیە یەکێک لەو لیباسی کە لەبەرت کردووە لەو پارچە پەڕانی کە لێی بۆتەوە لەگەڵ ئیکویپمێنتەکە، یعنی بەریە کەوتم کە بچێتە دەوری ڕۆتەرەکە یان سپێندەڵەکە، ئەو کاتە کارە سادەقەومێ. ئەگەری هەیە لەوانەیە کۆمەڵێک موادی زیان بەخش یان جیاز سوتانی جیازەکە یان تێکچوونی لابەکە ئیدی کۆمەڵە ئیحتیمالە، ئەمە بەسمە لە کۆمەڵێک شتە پێرسۆنەڵ پرۆتێکتیڤ ئیکویپمێنت، هەر لە جلوبەرگەوە، هەر لە چۆنێتیش پێکردنەوە، هەر لە ئیهتیمامدانت بە ئیش پێکردنەوەکە هەیە، زۆر بە موخربەتی ئیش بە ئیکویپمێنتەکەتدا ببێ، بەزەیی ببێ، ئیهتیمامدان بە گرنگی پێدان ببێ، ئەوەی سفری کاتەوە ببێ، ئەوەی مەبەسمی نەک سفری کاتەوە ببێ، ئەوەی ئیشی پێ بکات ببێ، ئەوەی پێشتر چێکی کاتەوە، ڕاستە خۆ دەسێت دەست پێ دەکات بەوە ببێ، ئەوەی بزانێت شوێنی ڕۆتەرەکە ببێ، شوێنی ئەفو سێنترفیوجەکە، شوێنێکی تەرازوو چکات، ئەگەر تەرازوو نەبێ، ئەگەر لە شوێنێکی خلیسێک بێ لە کاتیش پێکردندا، ئەو جیازە دەبێتە هەزەیەک دروست دەکات و دەسوڕێ و بەردەبێتەوە لەسەر مێزەکەت. یعنی ئەمە بەسم هەموو ئەو شتانەیە. اینجا پێش هەموو شتێکە تۆ بیفۆر یوزینگ ئۆنەرز مانوال، هەموو جیازەکە پێشتر هینێکی لەگەڵە شێوازێکی ئیش پێکردنی لەگەڵە تۆ جوان شێوازی ئیش پێکردنەکە بخوێنەوە، دوێنێ ئۆپەرەیت سێنترفیوج ئەنتڵ هاڤینگ بین شۆینگ پرۆپەر یوز بای ئێکسپیرینسد ئۆپەرەیتەر، هەتا تۆ یانی دڵنیا نەبی لەوەی کە بە شێوازێکی باش ئیش دەکە یان ئامێرەکە تیچ عەیبێکی هەیە نییە، تۆ ئێکسپیرینسێکت نییە لەسەری، یانی هیچ پێشتر ئیشێکت پێ نەکردووە، ئیشی پێ ناکەی، یعنی ئیشی پێ ناکەی کە تۆ هیچ مەعلوماتێکت نەبێ لەسەری. ئینجا چێکی سێنترفی چامبەرەکە لەگەڵ چامبەرەکەی ئەوە هینە سەرەکەیە لەگەڵ درایڤ سپێندەڵەکە، ئەو هینەی کە دەسوڕێتەوە درایڤ سپێندەڵ، ئەوەی کە هینەکەی سوڕانەوەکە دەکات، ئۆف دە ڕۆتەر فری سکرابش ئۆف بەرس، یعنی تۆ ئەگەر یعنی تۆ دەبێت پێشتر چێکی ئەو بکەوە ڕۆتەرەکە یان ئەو شوێنی تیوبەکەت خستۆتە ناوی، هیچ سکراچێک هەیە، هیچ خورانێک هەیە، یعنی هیچ زانیت بەوەی کە شوێنێک درزێکی تێکەوەت بێشکا بێ یان شتێک لەو بابەتانە، پێشتر دەبێت زۆر زۆر ئاگاداری ئەو شتانە بێ. هەروەها دیکۆنتامینەیت سێنترفیوج ئۆف بایۆلۆجیکاڵ هەزارد بیفۆر سێرڤیسی، دەبێت تۆ دڵنیابی لەوەی کە سێنترفیوجەکەت هیچ خەتەریاتێکی بایۆلۆجی لەسەر نیە، مەسەلەن کۆنتامینێشن نەبووە، یعنی تۆ دەبێت بیپارێزی لە کۆنتامینێشن، نابێ کۆمەڵێک یعنی موادی بایۆلۆجی بڕژێ بەسەر هینەکەدا، بڕژێ بەسەر سێنترفیوجەکەدا، و لە بەرامبەریشدا کاریگەری نێگەتیڤی دەبێت لە سەر. بە هیچ شێوەیەک بۆ خۆت ڕۆتەر چاک ناکەیەوە، یان ڕۆتەرەکەت شکاوە بچی بە چەسپێک بە شتێک تۆ بتوێت چاکیەوە، شتی وانابێ. هەروەها لە کاتی گواستنەوەت یان لە کاتی تێکردنی تیوبەکانت دەبێت جوان تیوبەکان بخێ شوێنی خۆی، دەبێت جوان ئەو سکرووە، ئەو بڕوژەی کە دەچێتە، یعنی قەپاغێکە بڕخێکی لەسەرە دەچێتە سەر
تیوبەکان دەبێ ئەو ئەوە شەڵام وەسە بەهزاد بە ئەمەلی پێشانتان دەدا ئەو بڕگە چەند جوان قایم دەکەی بە هیچ شێوەیەکی خاڵێکە زۆر زۆر گرینگە بە هیچ شێوەیەك پەلەتە یان جوزانە میهمالی یان نەخۆشەکە چاوەڕە دەکا بە هیچ شێوەیە تۆ ناچی ڕۆتەرەکە بەدەست ڕابگری باشە ڕۆتەرەکە بەدەست ڕابگری بۆ ئەوەی بیوەستێنی ئۆپەرەشنەکەش بە هەمان شێوە سەرەتا تیوبەکە دەخەیە سەری بەڵام ئاگاداری ئەو بە خاڵە زۆر زۆر گرینگە کە تیوبەکە دەخەیە ناو هۆڵدەرەکانەوەش ناو شوێنی خۆیەوە پێویستە باڵانسی سێنتریفیوجەکە ڕابگری باڵانسەکەش چۆن ڕادەگیرێ بۆ نمونە تیوبێک لەو لایەدادنێ تیوبێک ئۆپۆزیتیڤی تیوبێک تیوبەکان بەرامبەر یەک بن هەروەها تیوبەکان یەکسان بن لە کێشدا هاوڕێیان نەک لە ڤۆلیومدا یعنی قەبارە گرنگ نییە با قەبارەیان وەکو یەک بێ تیوبەکان بەس ناکرێت بڵێ تیوبی لێیە ئەو لاش تیوبی لێیە خۆ ماشتە نەخێر ئەو تیوبەی کە شلەی تێدایە دەبێ هەمان کێشی هەبێ لەگەڵ ئەو شلەی ئەو تیوبەی کە سامپڵەکەت هەیە باشە یعنی تیوبەکان بەرامبەر یەک و یەکسانیش بن لە کێشدا ئینجا چی دەکەی ئار پی ئێمەکەی بۆ دیاری دەکەی ئینجا کلۆز لیدەکە گوتمان قپاقەکە لیدەکە دەخەیە سەری تەنانەت مرۆڤ پرێستارت هەروەها کاتیشی بۆ دادنەی لە کاتی ئاخر خاڵ ڕیموڤ دی تیوبس کێرفولی ئافتەر دە سێنتریفیوژ هاز کۆمپلیتلی ستۆپ spanning to prevent remix لە کاتی تابوونی پرۆسەکەدا تیوبەکە زۆر بە حەکیمانە هەڵدەگری ببێ ئەوەی بشڵقێنی دووبارە گەڵبێتەوە باشە ئەمە نەتیجەی ئەم باڵانستە یعنی وەکو گوتمان ئەمە تیوبێکی خستووەتە ئێرەوە لەوانە تیوبی کەی نەخستبێت یان دو تیوبی خستبنە تەندیژێکەوە لە ئەنجامی ئەوەی کە بە شێوەیەکی بێ باڵانسی ئەن باڵانست باش ئێشی کردووە بۆ تۆ شکان و تێکچوونی ئامێرەکە سێنتریفیوژەکە کۆمەڵێکشت هەیە پریڤێنتیڤ مەینتێنانس ئەمەیان باس لەوەی دەکات چۆن خزمەتی بکەین چۆن وا بکەیت بۆی تێک نەچێ لێبریکەیت چەورکردن ئان کلین ماتۆر یانی چوری بکەی بە شێوەیەکی زۆر پاک و خاوێنانە ناکرێت تۆریشی پێ بکەی هەروەها کلین کەیس هەموو کات تۆ دەبێ خاوێنێکی چونکە زۆر جار ئەگەری هەیە بەشێک لە مالولەکە لەنێو سێنتریفیوژەکەدا ڕژا بێت ئەو کاتە هەم پیس دەبێ هەم باڵانس تێک دەچێ هەم زۆر جار بۆ نمونە تۆ سەیری ئێرەکە دڵێ ئەگەر کۆمەڵێک موادی کیمیاییشت بەکارهێنا بۆ خاوێنکردنەوە ئەگەری هەیە ڕوشان دروست بکە ئەگەری هەیە لەبریکەیت کەم کاتەوە باشە ئینسپێکت پاور کۆرد ئان پلاگس هەموو جارە پشکنین دەکەیت بۆ پاوەرەکان بۆ کارەبایەتەکە هەروەها ئینسپێکت کۆنترۆڵ ئان سویچ بۆ کۆنترۆڵ و سویچەکە ئەوە ئاسانە هێشوە ئۆپەرەیت مینو سێتینگ فۆر پرۆپەیوس هەروەها لە خشتەی سێتینگەکە لە بەرنامەکانی دەبێ شارەزای چاکەتەی بۆ نمونە لە دانانی کاتەکەی کام دوگمەی کاتەکەیە کامەی تایمەر کامەی ئار پی ئێمەکەیە باشە یعنی دەبێ شارەزایەکی باشت هەبێ ئینجایشی پێ بکەیت جوان بیخوێنیوە ئینشوە تایتنس ئۆف ڕۆتەر دەبێت زۆر دڵنیابی کە ڕۆتەرەکە زۆر قایم کردووە و تند تۆڵی دەکەت بەسەردادا و سکرووکەت قایم کردووە باشە چێک لایتس ئەن ئیندیکەیتەر چێکی ئەو لایتە دەکەی یان ئەو دەستنیشانکەرە دەکەی بۆ نمونە لە کاتی ئیش پێکردنیدا لە کاتی ڕاوەستانیدا پێت دەڵێ لایتەکە ئیش دەکەن یعنی لایتەکە پێت دەڵێ چ قۆناغێکدا هەروە زۆر جار لە کۆتاییشدا ئەلەرمێک هەیە کە تەواو دەبێت بەحسەب جۆری ئیکوپمەنتەکە هەروەها دەبێت دڵنیاش بیکە لەوەی سویچەکە بەباشی ئیشی خۆی دەکات بەوێکی باش و سەلامەتی
کۆمەڵە کۆمە فەیلەرمان هەیە، ئەمەیان هەڵی باوە. باشە، مەچینەکە لەسەر تاویژ ناکە، پاورەکە کێشەی هەیە، یعنی سیفتی سویچ اور تایمەر نۆت وۆرکینگ پرۆپەرلی. یان سیفتی سویچەکە یان تایمەرەکە بە شێوەیەکی بیانی گونجاوانە ئیش ناکە، مۆتۆر نۆت وۆرکینگ پرۆپەرلی، ماتۆرەکە بە شێوازێکی گونجاو ئیش ناکە بە شێوازێکی باش، مۆتۆر مەیکینگ نۆیس، یان ماتۆرەکە دەنگی هەیە. هەر کاتێک هەر ئامێرێک لە هەر شوێنێک دەنگی هەبوو، بزانە ئەو ئامێرە کێشەی هەیە. مۆتۆر ئیس برۆکینگ، ماتۆرەکە زۆر جار دەشکێ، لید ویڵ نۆت ئۆپن ئۆر کلۆزت، لیدەکە قپاقەکەی سەری زۆر جار بە شێوازێکی جوان نەکراوەتەوە یان دانەخراوە. یان ئەگەری هەیە دا نەخرێ، یان ئەگەری هەیە دا کەپز نەکرێ، یان نەکرێتەوە، لیدەکە تێک چووە، یعنی قەپاقەکە تێک چووە، لەوان ناکرێتەوە یان دا نەخرێ. مەبەستی ئەلەوە هیماتۆکریتمان هەیە یان مایکرۆ سێنتەرفیجمان هەیە، ئەویان زۆرتر بەکاردەهێنرێت فۆر دیتەرمینەیشن ئۆف ڤۆلیوم فراکشن ئۆف ئێریترۆسایتس ئین بڵەد. باش، ئەمەیان بۆ ڤۆلیومی خوڕوکە سوورەکانی خوێن بەکاردەهێنرێت. ئەم ئینسترومێنتە دوو دەقە جوان گوێ بگرە، تەواو بۆ دڕون دەکەمەوە. دەتەوێت خستی خوێنی کەسێک بزانی؟ باشە، تۆ خوێنەکە دەکەی مایکرۆتیوبەکانە، ئەو مایکرۆتیوبانە دیسپۆزەبڵن، یەکجار بەکان دێنێت. ئەو مایکرۆتیوبانە کە خوێنت تێکردووە سەرەکەی دادەخە یان بە قوڕی دروستکرا نەگەڵ قوڕی دەشت، یان زۆر جار ئەو مایکرۆتیوبانە مادەیەکی مۆمین گەرمی دەکەی کە گەرمی کرد سەرەکەی دێتەوە یەک و کەپس دەبێت. باشە، ئەو خوێنەکەمان تێکرد، سەرەکەمان کەپس کرد، دەیخەمە ناو سێنتەرفیجەکەەوە، تیوبێکە بەرامبەری دادنم، یەک باڵانسیان دەکەم، یەک کێشیان هەبێ دای دەخەم. و باشە، سەرەکەی دادەخەم. اینجا چی دەکا؟ کە سەرەکەیم داخست، کات و RPM-ەکەی دەدەمێ. دوای ئەوە کە دەرم کردەوە تەواو بوو، ستۆپی کرد ئەلەرمەکە لێیدا. دەری دێنم، دەیخەمە سەر ڕیدەرەکە. لە ڕیدەرەکە هۆکدەرێکی پێوە، هیوادارمەوە سەر بەسا بۆ تا ڕووکاتەوە. ڕیدەرەکە هەڵدەرێکی پێوە، تیوبەکەی دەخێنێ سەری، قیاساتێکی پێوەیە، دێنێ سەر ئەو بەشەی. بۆ نمونە دەڵێ ئەگەر خەستی خوێنەکەت، بۆ نمونە ڕێژەی نیشتنی خوڕۆکە سوورەکانی خوێن، بۆ نمونە تا نیوەی یان کەمتر لە نیوەی هینەکەیە، مایکرۆتیوبەکەیە، خستومەتە سەر ڕیدەرەکە، ڕیدەرەکە دەخەمە سەر ئەو شوێنەی کە خەستێکی لێیە. بۆ نمونە دەبێتە 42، چلودوەکەی زۆر جار چلودوەکەی زەربی دوو دەکە، دەبێت 84. بۆ نمونە ڕێژەی خستی خوێنی ئەو کابرایە ئەنا 42ە. ئەگەر ئەی باشە، ئەمە تەریقەتی کۆنیشە، ئەی خوێنی چەندە، یعنی ڕێژەی خوێنی چەندە، 42 زەربی دوو دەکەم، ئەکسەر ڕێژەی خوێنەکەشم بۆ دەردەچێ، خستی خوێنەکەشی 42ە. بەڵام زۆر جار هاوڕێم ئێستا جیازی ئەوەندە پێشکەوتوو هەیە، بۆ نمونە CBC کۆباس، ئەم کۆباسە هەموو شتێکت بۆ دەکات لە یەکاتدا، یعنی خستی خوێنت پێدەڵێ، ئێستا ڤیتامینەکانت پێدەڵێ. کۆباس 111، کۆباس 1200 هاتووە لە خەستەخانەی سەفین لێدی، ئیشێکی زۆر دەکات، هەموو ئیشەکان دەکات، یعنی ڕێژەی وای بیسیەکانت، ئار بیسیەکانت، ڤیتامینەکانت، چەوریەکان، شەکرە، هەموو ئەوانت بۆ دەکا لە کۆباس. کەواتە ئەمانە هەر کەسێکی دەبێت تۆ شارەزای هەبێ و
وریابی لی یعنی آگاداری به خوشی به اجازه که ایشه که بردامی بوده که بلام زود جار او اماجنی بوی حتی خروک سورد حتی خروک سورد زیاتر بید باشا خست خوین زیاتره باشا اگر هي خروک سورد کمیش بلام خست خوین زور بید اواجه که کل جورکانی تالاسیمیا بلام بگشتی حتی خروک سور زیاتر بید ڕێژەی نیشتنی سوورایی ژێرەوە زیاتر دەبێت ئەو کاتە خەستی زیاترە بەڵام لە هەندێک حاڵەتدا و گوتمان جۆرێکی تالاسیما بێتە تالاسیما پێم وابێ بێتە تالاسیما هەتا ئەو ڕێژە هەتا یعنی پەیوەندی نییە بەوەی ڕێژەی خوڕۆکە سووری چەندە زۆر جار ڕێژەی خوڕۆکە سووری کەمیشە بەڵام خوێنەکەی خەستە ئەمەش دەلالەتە لەوەی کەو کەسە جۆرێکی تالاسیمیای توش بووە بە هیوای سوودبینین عزیزانم تکایە جوان بخوێنەوە تکایە جوان لەگەڵی بن